خودا دەفەرموێت لنبلونکم، تاقیتان دەکەینەوە بە شتێک، بە کەمێک لەمانە، بە شتێکی کەم لەمانە. من الخوف، جاری وایە تۆ لە ترسا تووشی ترس دیت، تووشی دڵەڕاوکێ دیت، تووشی دوژمنایەتی دیت، ئەبێ سەبر بکەیت. لنبلونکم، خوا تاقی دەکاتەوە، خدای گەورە تاقی دەکاتەوە بزانە ئیمانەکەت چۆنە، ئایا سەبرەکەیت؟ تاقی دەکاتەوە بە ترس و هەروەها والجوع، بە برسێتی. جارێ تۆ فەقیری، هەژاری، ئیمکانەتت نییە، توانات نییە، زۆر جار برسیت ئەبێ، زۆر جار وەکو پێویست ناڕەحەتی، ناتوانی خۆ جێبەجێ بکەیت. والخوف والجوع، بە برسێتی. ونقص من الأموال والأنفس والثمرات، و هەروەها بە کەمکردنەوە لە چی؟ سەروەت و سامانتان، سەروەت و سامانتان، ماڵەکانتان کە زەرەر دەکا، قازانج ناکات، بە زەرەر بەسەر تۆ ئەشکێتەوە، خوای گەورە بەوەش تاقی دەکاتەوە. ئایا تۆ سەبرەکەیت؟ توی زەرەر دەی لە سەروەت و سامانت. و هەروەها والأنفس، و کاتێک کە خوای گەورە تووشی بەڵات دەکات، تووشی موسیبەتت دەکات، موسیبەتی مردن، کەستە، کارتە، باوکتە، منداڵتە، خێزانتە، خودای گەورە ئەمە سوننەتی حەیاتە، ئەمڕۆ نا بەیانی ساڵی تر لە تەمەنتا ئەیبینیت کەوا خوای گەورە تاقی دەکاتەوە.